ئەمڕۆ کۆبنوویەکەمان لەگەڵ بەڕێز سەرۆکوەزیرانی ڕاستپێدراو بوو بەڕێز محەممەد عەلاوی ئەوەی دووبارە کردەوە کە احتمالی هەتا چوار وەزیر هەیە هەرێمی کوردستان احتفاظ بە ئیرادێ خۆی و سربەخۆی خۆی بکە لە بڕیاردان ئەومان هەمیشە دووبارە کردوتەوە لە هەمان کاتیدا لایەنە سیاسیەکان بوونی حزبی سیاسی بوونێکی پێشکەوتووە یانی دواکەوتو نییە بۆیە ئەگەر پرسمان لەسەر گێڕانەوەی هەیبەت بۆ عێراق کە وەکو دەوڵات چاکردنی باودۆخی ئەمنی و پارێزگاری لە هاوڵاتی و احترامگرتن لە عملەی سیاسی احترامگرتن لە عملەی سیاسی بەبێ احترامگرتن لە احزابی سیاسی نابێت ئەوەشمان بە ڕاشکاوی پێوتوە مشکلەی ئێمە مشکلەی ئەوەیە کە باودۆخی ناتەبیعی ناوکەرکووک داقوق دووس خانەخین مەخمور مووسڵ سنجار ئەوە چی بەسەردێ و هەروەها ئێمە دەبیت سنوورێک هەبی بۆ دەست درێژی پێشێلیەکانی کە بەناوی بەرگری دەکرێت لەو ناوچانە